لەمای ڕابردوو بۆ سەیکردنی شانۆکان فرۆشرابوون لە کارخران بەهۆی ڕاگەیاندنی حاڵەتی لێناکە و قەدەغەی هاتووچۆوە. بەڵام ئێستا یاریەکە گۆڕاوە، بریتمان کرێوە دەچینەوە بۆ سەیکردنی شانۆ لە هۆڵی نیشتیمانی ڕۆمانیا. زۆر دڵخۆشم کاتێک ئەمەوێ لە ماڵەوە دەربچم و چەند شوێنێک هەیە کە بۆی بچم کاتێکی خۆش بەسەربرم. پێشتر بۆی ڕێکارەکانی خۆپارێزیەوە تەنها دەبواە لە ماڵەوە بووینە. ئەگەر خۆمان باش بپارێزین و ڕێنمایەکان جێبەجێ بکەین، ئەوە پێویست ناکات بترسین. زۆربەی کات دەهاتم بۆ سەیرکردنی شانەوە، کۆتا جار کە لێرە سەیری شانەوەم کرسێ ڕۆژ پێش ڕاگەیاندنی قەدەغی هاتووچۆ بوو. ئێستاش زۆر دڵخۆشم کە توانیم جارێکی تر بگەڕێینەوە سەر ژیانی جوانی پێشوو. بە هیوام هەموو شتەکان بگەڕێنەوە سەر دۆخی جاران. بەڕاستی دڵخۆشم دوای تێپەڕبوونی سێ مانگ و شەش ڕۆژ بەسەر نمایشکردنی دواشانۆ جارێکی تر گەڕاینەوە بۆ نمایشکردنی شانۆیەکی تر لە هۆڵی نیشتیمانی. ئێمە دڵخۆشین بە گەڕانەوەی ژیان بۆ سەر ستیجی شانۆکان، بەڵام پێویستە بینەران بە تەواوی پابەندی ڕێنمایەکان بن. بۆ نمونە، هەموو بینەرێک لەگەڵ بینەرێکی تر دوو مەتە لە نێوانیاندا هەبێت. پێویستیشە هەموویان دەستکێش و دەمامک بەکاربهێنن.